استا ئێمە خەریکی ڕێفۆرمێکین کە لەم ماوەی زوودە دەسمان پێکردووە بەوەی کە سێکتەری کارە بە هەمووی ببێتە سیمکارت وەکو ئەوەی وەکو تەلەفۆنوە لە هەموو شوێنەکانەوە دەکەین تۆ چەند کارە بۆ مەسرف دەکەی ئەوەندەش بێ پارەکەی بدەیت لە دوای ڕوخانی ڕژێمی سەددام لە ساڵی 2003 حکومەتی هەرێم وەک نیمچە دەوڵەتێک مامەڵەی کردووە و ئابوووریەکی نیمچە سربەخۆشی بنیادنەوە هەر لەو کاتەوەش باس لە باشکردنی سێکتەری کارەبا دەکرێت بەڵام تا ئێستا لە چوارچێوەی دروشم و گوتار دەرنەچووە لە ئێستاشدا حکومەت دەستی کردووە بە ئەنجامدانی پرۆژەیەک کە نزیکەی 130 ملیارد دۆلاری بۆ تەرخان کردووە بەڵام نازانرێت ئاخۆ ئەم پرۆژەیەش تەنها گوتار دەبێت یان دەبێتە کردار هاوڵاتیانیش دەڵێن نەوتێکی هێندە زۆرمان هەیە بەڵام بە قەد وڵاتێکی بێنەوت کارەبامان نییە شتێکی ڕۆتی نییە تا هاوینەکە خلاص دەبێت دڵ دەیکرێت بەسرکێت و بەشتیوا 20 ئەمپێر و هەڵخەڵکێک بە ژێرەی ئەمپێر کارەبای دەدرێتێ بەڵام من باوەڕ ناکەم ئەوشتە لە کوردستان سەر بگرێت چکەر لەبەر ئەوەی سەرناگرێ فەرق و جیاوازی دەکرێت کە فەرق و جیاوازی شکرا بەڕاستی سەرناگرێ ئەگەر بۆ هەموو کەسێک لەسەری ڕا لە بۆ خوارێ هەموو وەچیەک بێ سەر دەگرێت بەڵام زۆر زەحمەتە هەموو خەڵکی ئەو دنیاە تەمانەکەم ڕۆژی ڕۆژان وەکوخەکەی بینیوە 4 سەعات کاوێ ڕسمی هاویتن لە 92 تا ئێستا کە ئەمە کێشەی کارەبامان هەیە چارە سەر نەکرێ خەلەلەکە لە چیە کەس نازانی چیە حکومەتە هاوڵاتیە ڕاستە خەلک زۆر بووە گەڕەک زۆر بە داوای زۆر بە مۆلەکان زۆر بە کارەبان دەوێت بەڵام ئەوش حکومەتیش دەبێت لەو لەگەڵ پێشکەوتنی دەبێ چارە سەر بکاتن ئەگەر کۆمپانیایەکی کۆری بی یابانی بی زیرەکانی ئیش بکەن بۆ نە ئەمەش دەست خۆشانی دەکەین حەزمان لێ پێشکەوتی حەزمان لێ کارەبا وەکو دەوڵاتان وەکو ئێران وەکو ئێران هیچ نییە بەڵام کارەبای مستەمەڕداتە عێراق بەڕێوەبەری کارەبای هەولێریش دەڵێت لە ئێستادا کاتژمێرەکانی کارەبا 11 بۆ 12 کاتژمێر دەدرێت بە هاوڵاتیان و لەبارەی پرۆژەی پێوەری زیرەکیش ڕایگەیاند ئەو پرۆژەیە دەتوانێت کاتژمێرەکانی کارەبا زیاد بکات و ڕۆتینیاتیش کەمتر کاتەوە ئەمە ژوا دەکات داهاتێکی باشتر بۆ حکومەت دابین بکات پرۆژەی پێوەری زیرەک پێمان وایە پرۆژەیەکی استراتیژی زۆر گرنگە کە لەلایە کاریگەری زۆری دەبێت لە سەر دۆخی هەبوونی کارەبا لە لای هاوڵاتیان دۆخی کارەبایەکان لە کاتژمێرەکانی هەبوونی کارەبا بێگومان زیاد دەبێت و هەروەها ئەو پسرپسریە لە تۆڕەکانی لە پێدانی کارەبا لە لای هاوڵاتی هەیە بێگومان چاکتر دەبێت لایەکی دیکەشەوە گۆڕانکاری لە سیستەمی ئیدارەدانی تۆڕی کارەباشدا ڕوودەدات مەبەستم ئەوەیە کە ئاسانکاریەکی ئێزگار زۆر دەکات لەوە هاوبەشانی کارەبا کۆمەڵێک ڕۆتین ئێستا لە فەرمانگەکانی کارەبادا هەیە ئەو ڕۆتینانە بەشی هەرە زۆربەیان ڕەنگە نامێنن یان زۆر کەم دەبنەوە ساڵانێکە خەڵکی کوردستان بەدەستکەمی کارەباوە دەناڵێن و یەکێک لە خەونەکانی هاوڵاتیان هەبوونی کارەبایەکی باشە بۆ چارەسەرکردنی ئەو کێشێش حکومەتی هەرێم لە ڕێگەی کۆمپانیایەکی کۆری دەستی کردووە بە ئەنجامدانی پرۆژەیەک کە بڕی 130 ملیۆن دۆلاری وەک قەرز بۆ دابین کردووە بە پێی زانیاریەکان پرۆژەکە دامەزراندنی سیستەمی پێوەری زیرەکی کارەبایە کە لە ڕێگەی سیمکارتێکەوە بڕی بەکارهێنانی کارەبا بۆ هاوڵاتیان دەگوازێتەوە ئەمەش گومانی لای هاوڵاتیان دروست کردووە لە ئەگەری جێبەجێکردنی پرۆژەکەدا پارەیەکی زۆر لە هاوڵاتی وەرگیرێت ئاراس عەزیز کەناڵی پێام هەولێر